دكتور كمال كركوشي لحوليره ولقل مان دبيت دكتور شوتان باش با اندامي كوميتي ناوندي جيان باش بوستكت بابلن اماجة با بوستكت بكين يان سروشي انجمن نماوا ناوكشي غوراو با كام يان هر دوش يان درستا كيف خوتا چون زور باشا باشا ركوتون كار ڕێککەوتون کە پۆستی پارێزگاری کەرکووک بدرێتەوە کورد بەڵام تورکمان ناڕازی بێت ئەمە ڕاستە پێشەکەی سەلاو بۆ شەهیدە سەربەرزەکان سەلاو بۆ پێشمەرگ قارەمانەکان سەلاو بۆ گەلی کوردستان خۆی پێش ئەوەی ئەم حکومەتە پێک بێ ئەم کابینەیە پێک بێ لایەنە سیاسیەکان ڕێککەوتن ئیتفاقیان کرد لەسەرەوەی کە کۆمەڵێک داخوازی هەر لایەنێک لە بەرنامەکەی بێ ئەوە پاشان ئەو بەرنامەیە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەنگی لەسێردرا واتە ئەو حکومەتە ئەبێ پابەند بێت بەوەی ئەو بەرنامەیە جێبەجێ بکە کە هەم لایەنە سیاسیەکان لەسەر ڕێککەوتنە هەم ئەنجومەنی نوێنەرانی عێراق دەنگی لەسەردا و لە کابینەکەی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران محەممەد شیا سودانیە لەوە مادەی 140 خراوەتە خەڵکی گرنگ لە ناوی کە ئەبێ بە پێی دەستوری عێراق چارەسەر بکرێ و بە نسبەت کەرکووک و ناوچەکانی تری کوردستانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان کە دوای خیانەتی 16 ئۆکتۆبەر بە خیانەتی جەماعەتێک ڕادەستی حکومەتی ئیتحادی ئەو وەختەیان کرد بە پاڵپشتی هێزی دەرەکی ئەبێ ئەمانە ئاسایی بکرێنەوە ئاساییکردنەوەی کەرکووک ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان کە لێژنێکی مشتەرەکە بوو بە حزووری نوێنەری نەتەوە گرتوەکان جەنین بلاسخارت چوار خاڵی ئەساسی تیابوو خاڵی یەکەمیانەوە بوو کە ئەبێتن سوپا و حەشدی شەعبی و پۆلیسی ئیتحادی لە ناو شارەکان دەستن لە دەرەوەی شار بن دەرەوەی شار ڕادەستی پێشمەرگەی کوردستان و سوپای عێراق بکرێت کە بە هاوبەشی بە هەماهەنگی مەرکەزێکی تەنسیقیان نەبێ ژمارە و شوێنی ئەو دوو هێزە کە ئاگان لە یەک بێتنخوا ڕاوەستی تو ڕاوەستێوە دێمە سەری تو دێمە سەری چاوەکەم ئینجا ناو شارەکە ڕادەستی هێزە ئەمنیەکانی مەحەلی بکرێ پۆلیسی مەحەلی لەگەڵ سەیتەرەکان و خاڵی سێیەم کە زۆر گرنگە بارەگای لایەنە سیاسیەکان بە تایبەت کە ئەوەی حتا ئیستەمەوە پارتی دیموکراتی کوردستان و پارتی گەلی کوردستانە بدرێتەوە خاڵی چوارەم بچێتە سەر کێشەی ئیداری ئەو پارێزگارە سەپێنراوەی کە بە سەبەبی خیانەتی 16 ئۆکتۆبەر و بە ئیمزای بەرپرسێکی باڵای سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کە وترا بوو ئەبێتن ئەم پارێزگارە بمێنێ حتاکو هەڵبژارنی ئەنجومەنی پارێزگاکان بەڵام لەم ڕێککەوتنە لە دوای گفتوگۆی زۆر پێداگیری کرا و ئێستا دەبێت بگۆڕدرێتن ئەو پارێزگارە نابێ بمێنێتن و بە تەکید ئەبێتن لایەنەکان لەسەری تەوافق بکەن پێکاتەکان تا حەدێک و بەڵام حەقی شەرعی کوردە چونکە زۆرینەی دانیشتوانی پارێزگاری کەرکووک لە پێکاتەی کوردە زۆر باشە بە پێ ڕێککەوتنەکە ئەبێ لە ماوەی 6 مانگا پارتی بگەڕێتەوە کەرکووک پارتی کەی دەگەڕێتەوە کەرکووک مەسەل 6 مانگ نییە بێ زووترین وەختیش بگەڕێتەوە و ئیتفاق کراوە ئیستا لە هەفتەی داەبەستم لەوە نیە کە لەو ماوەیە ینی لە نووسانی ماوە بێدا ینی کەمترین و درێژترین ماوە ئەبێ لە ماوەی 6 مانگا بێ ئەبێتن نەگاتە ئەو وەختە دوورە ئێستا گفتوگۆیە لێرە وەکەڵێتن بۆ چوونی ئەو حکوومەتەی ئێستا لەسەر سەنگی مەحەکە
بدلسوزی و بپاکی و بپی دستور کار کن پارتی دیموکراتی کردستان که لعنتی سرکیه و لناو کردستان و لعراق لحکمت اتحادی بجداره بیتن پارتکی آزاد بی و بگره توشونی خوی که دگرم؟ اگر هیچوادیک دیاری کراوه که کمال بله؟ هیچوادیک دیاری کراوه مثلا وعدی اوان پیش پیکه نانکا زور لاین طبیعی بو آسایی بو بخوشی هاتونه تا پیش استحول دین بابزانین ایم پیمان باشه چند زودتر بی باشده بداخو استوکو ابیندره هشتا برچارون نبوه او وعوده دره که امزال سری کراوه که بوه برنامه کاری حکمتی برس محمد شیع سودانی و پرلمان عراقش انجمن نران عراقش دنگی بوده دبی جیب جیب کری اگر نکریتن او بابتی که زور خطرناکه و بو آینده عراقی زور خرابه پیتانو ها جیب جیب که؟ یان رجبینی لبران بریا او امینه تسر روزانی داهاتو معلومه بیتن لیستوه وکو اللین عراق لسر دور ریانی که یان التزام به دستور و جیب جیب کرنی که نکرتن آماده کرکو که زور بابتی بوجه هرمی کردستانا نوتو غازا انجمنی اتحادیه یا سای دادگای فدرالیه اما 55 ماده لدستور عراق و زیاتر حتی است جبهه نکراوه دبیت دستور عراق جبهه بکن زور باش جواز لکرکوک مکتب نواندی پر یا خود کمیته نواندی ببوره کمیته نواندی پارتی که کو دبیت اگر زانیارتان هبه اوه که که بوه اعلانه که نیمه ازانی که بیتن بس اما باش بو و تبیجی پارتی دیموکراتی کردستان بپرسن که وقتا که انشالله نیزگه و لفتره کزور نیزگ کده بیتو اوه به نسبت من روژه که نالم چونکه اوه کاری و تبیجی پارتی دیموکراتی کردستانه بایا لباتی او برا بر زمان من لباتی او تصریح نادم ازانم بلام با بخوی بجیده زور باشه این لکومناو که مکتب سیاسی حالا بجرد درد اندامانی مکتب سیاسی که که کومناو که تو بو او جا بپرسن سلامتی یش لکومناو که نبو اعلام هر وای که بو انشاءالله جا اعلام حول داد زورترین زانیاری دست که به راسته را نه حق خود تا نه منش حق خود ما ولامی برای بررزم بدم و زور باشم ای سبارت با پیوندی کانتان لگل لانه سیاسی کانی هرمی کردستان با تایبت یه چتی با نیازن سردانی یک تری بکن او گرژو آلوزه که اما بنسبت نی هیلن همو آلوزی یک اگر لسر پا بند بون با یا ثابتن یا محاضرین لگل هر لایک بلام اگر پابند نبون بی با یاسا لحریمی کردستان تنها رکوی بنا حق لگل لاینک یا لاینکی تر او زهمو منظر رکن بویا اما بودشون منویا همو لاینکان و لگل این ایمش ابی لخزمتی گلی کردستان بین و التزام با یاسا بکن وکو چون مواطن یکی آسایی مخالفه یک بکاتن سزا ادره اگر حزب یکو اندام یکی مکتب سیاسی و برپرس یکی بالاش پیشل یاسا بکرد ابی سزا بدره او جالگل هر لاین یک بخیر بینه و بوچینه بله سپاس باورس دکتر کمال کرکوچی اندامی کمیته نواندیو هروها سروچی کمیته رک خستنی کرکو گرمیانی پارتی دیموکراتی کردستان کلاه ولی رو لگال ماموی. زود سپاس بو ایو بو بینرانی سر و زیکرست. سپاس.